کوردستانی، ئەی جوانی شنۆ و لازانی و لازانی. یەکم لێ دیارە 22 دوانم لێوەنا، تۆ با ڕەجوع بوومەوە، وەمزانی یەری منە، وەمزانی یەری منە. سینەی ترازان دوولی مۆی کەوتە درێ، لەوەتی لیمۆم دێوێن زندەمات و ناسرێ، زندەمات و ناسرێ. ڕۆژانی دڵنیا جان، ئەو خەڵکە زۆر سەیرە، حەسوودی بە هەموو شتێکی دەبا. ئێ خۆ ئەمیش بەشەرم قابیلە چێ و چۆ خەڵکەیەک نازانم چ لەو خەڵکەی بکا، ئەو هیچ نەدیتیانە کفرە. یعنی ئەگەر لەگە خۆشەویستی خۆت بێ دەرێ پیاسەی بکەی. ئێ منیش ئەزانم حەرام نییە، بەڵام بەس چی بکەین لە بەینی خۆشەویستی پاک ئەوەندە فیتنە و فەساد زۆرە هەر نەبێتەوە. ئێ باشە خۆ خۆشەویستی پاک خوا و پێغەمبەریش پێی خۆشە. جێ مەدێ با بچین پیاسەکە بکەین. دەوا بچینەوە خەڵکان خۆ لە خۆی هەرچی دەرێ با برێ، با لە خۆی سیری بخوا زوڕنای لێ بدا. بولبولی شتی وا دەکا؟ ها بابە دەفەرموو ئەی سندان لەمەشدا نازانم لۆ کەس حەز لەمە ناکا، نازانم تێی ناگەم وەڵڵاهی. چیە بابە سندان لەمەشدا ئەتش فێرە عەشق و غرامیات بی کاکە. چیەوە دانیشە کەرم لۆ حەسوودی پێ دەبەی. حەسوودی بە تو دەبەم؟ ئەرێ وەڵا حەسوودی دەبەی. ئەرێ دە بڕۆ بڕۆ بڕۆ. جانێ. ئەو خەڵکە زۆر سەیرە ها، حەسوودی بە گووی گەرمیش دەباتن. ئەوە لە چێ پەیدا بوو؟ وای سوانم. ئەزانی ئەم پارکە زۆر خۆشە. ئەوە چییە بابە ئەوە چییە؟ نازانم لۆ کەس حەز لەمە ناکا. ئێ بابە خۆ ئەمەش بەشەرین. وەڵا ئەڵێ 14 فیشەکم لێدەم. دەستی خۆت لەوە پیس مەکە. ئەتۆ ئەتۆ ڕاوەستێ. عەیبە بۆ تو. بەڵێ تۆ. گیانە چت دەوێ؟ بە من مەڵێ گیانە. تو دایکت نییە، خوشکت نییە. ئەها قسە ئەکەی. بڕۆ بە ڕێی خۆت ڕێی خۆت بگرە. تۆ بابە ئەمەش بەشەر نینە؟ نا بەشەر نی. ئەگەر بەشەر بی قسەی ناشرین ناکەی. بڕۆ گۆڤەن با بڕۆین ئەم خەڵکە خوشک و برا ببینین پێکەوانێن. هەندێکیان فکرە قۆڕیان هەر هەیە. هەر وایە. بەخچە دڵم بۆ ناردی سروەی بایانم ئای لێ ڕاستی باردی ڕاز و نیازی ئای دڵم بۆ ناردی سروەی بایانم ئای لێ ڕاستی باردی خۆم پێ سپاردووی حەزم لێ کردووی. خۆم پێ سپاردووی حەزم لێ کردووی. قازی چێ؟ چێتە کورە؟ لەگەر چمە کورەش. ڕاست کاکە ڕاوەستە ئایا ڕاوەستە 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 بڕۆ لای بڕۆ لای ئای عەیب ناکەن ئای وەرە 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 ئای بڕۆ لای بڕۆ لای وەرە ئەوە چیە نا بەسە بەسە عەیبە دەزانی چی ئەوە چ بووە چ بووە چیە؟ بابا من خۆمان پیاسەی دەکەین ئەو سەری ڕاهاتێ تشقەرەمان پێ دەکا ئەوە چیەوە؟ عەیبە عەیبە ئەوە چیە؟ دوو شەقل لێدا بات هەلاوت بەردا. وەڵڵاهی کەریمە گەلە تو نەبایە هەلا بە هەلام دەکرد. ئەوە چیە ئەوە مندارۆکە چیە؟ دوو شەقل لێدا یەک چەقۆ لێدا هەلاوی بەردەوە. بڕۆ جارێ بەس جارێکە دەست بینم بزانم چی دەکەی بە چەقۆ هەلا هەلای کە. دە بڕۆ دەی تازە تازە ڕۆی ڕۆی تازە ڕۆی تازە ڕۆی لێی گەرە بڕۆ دە بڕۆ دەی. یاڵا. دیزە دڵنیا کومێدا هەموو ناو چای مشکان بە بۆکسان بەس بە بۆکسانیە ئا ئێرم سینجم کرد نییە لێم دەدا لێم دەدا هەموو ناو چای مشکان. شتێکی دی خەڵک بە پیاسە لە دەوڵەتەکانی تر ئەچێ بۆ سەر مانگ ئێمەش لەو کەچە پایان کە نایەڵن ئیسراحەت بکەین. ئێ چ لەو خەڵکە دەکەی؟ چەند عەنتیکە نەخوایە. بچێ ڕۆژێ دیتت کەریم جەنابی هاتیە حەسادەت دەبا بەس نازانم دڵنیا ئەو کەریمە لەنا ئەو حەدیقەی چ دەکا لە سبیانێ حەتە ئێوارێ عەینەن دەوامی هەیە لێ خوانە. دیارە دەوامی هەیە. وەڵاهی دەنا قەت نابی باش بم هەر دەبی وا خراپەی بکەم قەت نابی چاکەی بکەم. بزانە ستەکەم بە عالم هەر لۆ خۆیان برێن ئەمنە وامە زەوقی خۆم نییە. ئەوە لێرەی گیانە ئەوە لێرەش حازر بووی. ئەوە دیسان چیەکەی لێرە تخوا عەیب نیە بۆ تو تەمەشای قیافەت کە عەمری تۆ دڵداریان گوتوە. ئەرێ وەڵا حەیاتم ئەمەش بەشەرین بە بەرمانەوە ماوە گیانە جارێ. بڕۆ بەڕێی خۆتدا بڕۆ. عەیبە بۆ تو تەمەنی تو دڵداریان نەگوتووە. لەگەڵ تۆم نییە بەس نییە بۆ ناڕۆی. نا بەس نییە ئەمن کەریمم بزانە چەند لێ دەکەم. بڕۆ بەڕێی خۆتدا بڕۆ. وەرە خوارێ وەرە خوارێ خەفە گیان. خۆش بێت نابەزە. ئەمن میتم. میتت دووسێ دەڕدار. کەرێ پیاوی چاک بە وەعزم لێ بینە. ئەتوو ئەوێ ڕۆژێش دیسانەکە لێم گوێ مووی شەیتانی لێم پەیدا بووی لێ تێک پێک دام. بە قسەی من دەکای واز دەینی. باشترە ئەگەر واز بینی. ئەوە دوو کاکە. دوو. کوڕە ئەتوو کەری. بەڕاستی تەوە کو واز دێنم. من ڕۆژێ دوو سێ کەسان بەژەڕێنم هەر ئیسڕاحەت ناکەم. کەریم ئەمە لە بۆ توومە. ئەمە نسحەتی باشت دەکەم نسحەتی خراپت ناکەم. نەشت بیستیە دەرێ دۆست دەتگریێنی و دوژمنیش پێت لێ دەکەنیتر. وای لەو کابرایە کورە خۆ نسحەتی من وەرناگری وەرناگری وەرناگری. واز لەو قسە قۆڕانە بێنە وا بکەی جارێکی لەگەر دانانیشم تێگەیشتی؟ جاردا مەمنونیش نەبی لەگەر دانانیشم کەریم. دەنگی ئەوە دەڕۆ دەڕۆ دەی باشە ڕۆی. کورە دانیشە کەریم لەگەر تو نییە دانیشە کورە دانیشە. دانیشە کەریم دانانیشم. ئەوە حەیدەرە واللهی ئێستا قەرزەکە لێ دەستێنمەوە نەک دوو جار سێ جارێکش لێ دەستێنم. ڕاستەکەی جەناب لێرە. ئەوە دانیشتینە لێرە. ئەو پارەی نەدادەی حەیدەر. ئەو چەند جار گوتم ئەو پارەی بدەمەوە؟ قەرزار مەعنای چی؟ پارەی چ؟ قەرزاری چ؟ چەند جار پارەم لێ دەستینیەوە؟ پارە نەدایتەوە و قەرزیشت نەدایتەوە تێگەیشتی و لێشت دەستێنم هەردوو چاوت دەردێنم تێگەیشتی یاڵا پارەم بۆ یاڵا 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 هەڵی دەستێنم یاڵا دەرینە دەی یاڵا ڕاوەستە ڕا. ڕاناوەستم و هەری دەستێنمەوە تێگەیشتی؟ دانیشە کەریم ئەوە لەسەر چییە؟ قەرزارمە و پارەی لەکنە و نامداتەوە تێگەیشتی؟ کورە ئەدی قەرزی نەدایەوە کورە عەیب ناکەی دووبارە لێی دەستینەوە؟ ئەمن پێت دەرێم نەیدایتەوە و خەلاس. وەرە دانیشە کەریم ناوی خوا بینە کاکە دانیشن. ئەو هاتم دانیشتم. بولبول ئەفەندی بزانم دەرێی چی؟ ئەدی برام دانیشە شێکی بخۆوە. کاکە دانیشم چ بکەم چاوەکەم ئاخر دەزانیە من چم لەو کابرای دیتیە؟ زانا مۆدیلە تازە پەیدا بووە ساحێب قەرز 3000 قەرزی خۆی وەربگرتەوە ئەوەش مۆدیلەکی نوێ. کێ دەرێ دایتیەوە؟ ئەمن دەرێم نەدایتەوە. برادی بەخۆم لەگەرت دانەبووم و چ قەرز لەو کابرای وەرگرتەوە ئێستا دەتەوێ دووبارە لێی وەربگریەوە کورە حەرامە واللە حەرامە بەخوای حەرامە کەریم. ئەو مۆدیلە پەیا بووە ئەوەی مەسرەتیش دەکا دووبارە دەیەوێ مەسرەتیش بکاتەوە ئەدی نارێن گوناحە. وەڵای بابە بۆ کوردی بوو دەزانی چیە هەلەی دەستمەوە پێتان ناخۆش بێ ناخۆش بێ هەلەی دەستێنمەوە دە بڕۆ دەی. بێ فایدەیە لەگەرەوەی. هەر وەکو گۆتم خەمت نەبی ئەمن دەزانم سەیارەکەت کولە بۆ دەفرۆشم ئەو خایس و مایسانەشی هەیە هەر بەخۆم لە بۆت تەرتیب دەکەم ئەمە جەماعەتی خۆمان هەیە جەماعەتی ئەشەندە باللە ئەوان تەئید بکەن ئەمن لە بۆت دەفرۆشم حەقت نەبی وە دەکەم نان و کەبابەکی باشیشی تێدابی لە بۆت ها باشە ئەوە خەمی منە ئەوە ئەمن ڕۆژێ دە 15 سەیارەی دەفرۆشم وا دەزانی وەها نان و کەبابی لێ دەدەین هە لێی گەڕێ ئەوجا. بەڕاستی مام عەسکۆ ئەمن لەوێ ڕا هاتمە کنە تو زانیم دەرارەکی زۆر باشی و بێ قسوری قسوریشم لە بۆ ناکەی لۆیە هاتیمە کنە تو. باشە ئەوە کەریم نییە وا هاتەوە؟ وەدی هەوە نایناسیەوە؟ ئەوەیە کەریمە؟ ئەدی ئەوە هەوە بە خۆی. وەرە وەرە کاک کەریم وەرە. لەگەر منتە؟ ئا لەگەر تومە فەرموو وەرە. فەرموو. وەرە دانیشە ئیشم پێتە. خێر. دانیشە تو. وعلیکم السلام بەخێر بێی. فەرموو بزانم چی شتێ جەناب؟ ئیشم هەیە. ئەتوو کەریم نی؟ ئا من کەریمم. ئا با پێت بێ. دەزانی چی ئیشەکم بە تو هەبوو؟ فەرموو. ئەتوو قەت شەرم و حەیا ناکەی تەشقەلە بە عالەمێ دەکەی؟ مشتڕم بە چێ کردی بابە؟ دەزانی تەشقەرت بە چێ کردیە؟ بە چێم کردیە؟ کورە بەسە جارێکی دی ئەو ئیشە قۆڕانە تەرک کە. ئێ چم کردیە؟ ها باش دەزانی چت کردیە؟ زۆر باش دەزانی چی کردیە ئەوە پێت دەرێم شەرم و حەیات بە خۆ بی ئاگات لە ناموسی عالەمێ بی تەشقەڵە بەولا بەولا نەکەی جارێکی دی بە خوای بە خۆم دەزانم چت لێ دەکەم. چم لێ دەکەی جەناب؟ دەزانی چت لێ دەکەم؟ ئێ دەبرێ چمان کردیە؟ هێشتا پێی دەوێ کەریمۆ. دانیشە کەریم پێت دەرێم. ئەتوو خوشکت نییە؟ داکت نییە؟ لۆ چ بووە؟ ها باش دەزانی چ بووە. ئەتوش ساحێب نامووسی ئەمەش ساحێب نامووسین وەنیە؟ بەسە ئەو عادەتە قۆڕەی تەرک کە ئەوە پێت دەرێم. ئێ دەبرێ نامووسی چی و عاری چی؟ باسی چ دەکەن تێناگەم ئەمن. کوو چت کردیە؟ ها نازانی ئەوێ ڕۆژێ بە دووچێ کەتی؟ بە دووچێ کەوتم. ها گوڵەی چ چی من ناناسی؟ زۆر باشی دەناسی. دەزانم چ دەکەی و چ ناکەی، دەزانم کو بەدووی دەکەوی، باشە جارەکی دی ئەو ئیشانە بکەی، ئەو فیعلە قۆرانە بکەی، خودا دەزانی بە خۆم دەزانم چت لێ دەکەم. وا نییە، درۆیە. درۆیە؟ درۆیە؟ دەتبینمەوە بزانە درۆیە یان نا، وەڵڵاه دەبی ئێرەی پێ تەرک بکەم. ها؟ دەرێ درۆیە. ئاخ ئاخ. ڕاوەست ئەمن دەرێم ڕاوەست. وا ڕاوەستاینە خۆ نەفڕینە. دیسان بەزمەکەیە؟ ئەو جارەی کار دەگورن لێ کەریم دانیشە کەریم دانیشە کەریم بەتەمای قەت لێ بکەی بەتەمای ماڕی من کاور کەی دانیشە ئەوە چی ئەو دەمانچە بدە من کورە بدە من ڕووی لە من مەکە ڕەحمە لە مردی کورە ڕاوەستە با دەرنێت ڕاوەستە ئەوە چی ئەو ئاینۆینە دیسان کەریم قەرزارمە قەرزارمە نامداتەوە. ئەرێ تۆ قەرزی وەت دەداوە؟ بەرێ وەڵڵاه دایکمەوە سوپتان لەو دەخۆم بەس ئەوە واز ناینیتن. کەریم ئەوە چیە کەریم بەتەمای قەتە چی بکەی بەتەمای پارەی زیاتر لێ وەرگری ها بەتەمای کابرای لە عادی دەیەوە دیسان. عەبۆ نەیدایتەوە پیاوی چابە نەیدایتەوە ئەمن دەیناسم ئەو حەمە شێتە 20 جار پارەی پێ ئەتوو دەستت بینە خوارێ ئەتوو دەستت بینە خوارێ کەریم ئاخر جارە پێت دەرێم دانیشە کەریم. بە قورعان دایکمەوە. دەزانم کاکە دەزانم ئەتوو وەرە بڕۆ ئەمانەتی خوای بی بە قوربان دەم عاجز نەبی ما خەراب ڕەنجی بوویتە پلکە پیاز ئەتوو لۆ لێ دەکەی کەریم ها دەزانی چییە ئەو حەمە شێتەی دەبینی 6000م بە قەردایتێ ئێ دەزانم وەڵڵاهی ئەمن دەرێم نەیدایتەوە گەردەنیشی ئازا ناکەم. ئەتوو دەزانی چیە کەریم ئەوە چیە هەر ڕۆژێ دەمانچە کورە هەر ڕۆژێ نازانم قازیفە هەر ڕۆژێ ئەو جارە بەس مایە ڕومانە سڕە ڕومانە چی بەستی. ئێ بەخوای نەمدایتەوە ئەو جارەی یەک ڕومانەی داومە ناو ماڵیان. لەبە خاتری من لەبە خاتری من داس دەزانی چیە کەریم ئەمن نامەوێ سومعەمان پیس بێ لەوانە تەعدای لە خەڵکی دەکەن ئەگەر نا ئەمن حەقم پێدا چیە هاوکامیش پێشش گولەم لەوەی دەدا بەس عەیبە خەلک کو قەتلی دەکا لەبۆ پارەی وەیە. وەڵاهی 6000 لەکنا حەمە شێت قەت گەردەنت ئازا ناکەم. دەبڕۆ دەی. نا نا ئازا کە. ئەو جارەش با لەبەر خاتری تو بی. لەبەر خاتری من. ئەجا دەمارچەکەم دەوە. بەس ئەوە بە قوربان دەبم ڕووی لە من نەکەی. ئێ باشە. مەترسێ مەترسێ. تۆ دەمانچانە واز بینە واز زۆر عەتیکەی دە بڕۆ با بچین بڕۆ بڕۆ. دەچینەوە نادی. دە بڕۆ با بچینەوە نادی. چاوەکەمان ساف کەی. ئەو جارەش لەبەر خاتری تو. بڕۆ دەچینە نادی. دە بڕۆ دەی مارت کاون نەبی. ئا. صحتان. عافیەت. ئەتی وز بە واللهی نەیبڕیەوە زمانت دەبڕم ها. ئەی ئافەرین. هەتا کەریم لێرە بی ئەدوو پیاوی گۆرانی بڵێی لەگەر تومە بەسە ها. کەریم ئەمە ڕۆیشتم. خواحافیز. چێرس. برێم عەبۆ جا برێم. وەڵاهی بە زۆر خۆتە پێشت چۆنە بە کەیف ئەوە پێم گۆت نەرێ ئەو. کاک کەریم ئەو شۆ ئەو زەبریە باشە؟ کاک کەریم دەبرێ گۆرانەکەی بێ ماری بابت کاوە نەبی. ئەو بەر ئەو بارە ناسکە گوڵبارە ئەو بەر. هەر ئەو بارە ناسکە دڵبەرە لە سەرما چاوشی شاڕە خەنجەرە لەسەر یەک ماچی شاڕە خەنجەرە چوومە مەیخانێ مەزەم پێ نابوو ژیان چوومە مەیخانە مەزەم پێ نابوو ئەو چاوە شێر بێ یار لەوێ نابوو ئەو چاوە شێر بێ یار لەوێ نەبوو. دەنگ خۆش قوربانی دەنگت بم برێ دەی چاوەکەم. دەنگت نەڕزێ نەڕزێ کەری. وەڵا. دەنگت نەڕزێ کەریم وەڵا یەک دەنگت هەیە ئەمن زۆر زۆر موعجیبی ئەو دەنگەتم. عەمۆ. دەزانی چییە حەزم لە قۆریاتە شێت قۆریاتێکم لە بۆیە چونکە تو قۆریاتان زۆر دەزانی. کەریم برێم برێ. بەس دەنگم زۆر زۆر ناخۆشە زۆر زۆر. برێ. برێم. ها. یەک دەقە با نەڕزین. برێ خاوێن دەکەیەوە مانی بابت کاوە دەبی دەبرێ دەی. لێ لێ لێ. بایە دوور. ئێرە ڕاوەستە فەتە ڕاوەستە لەسەر پتە قسەی مەکە فەتە. ئەغام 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 یەتما مشە مۆیەغام مەی بۆیە زنە بات مشەم کەریم هەرە جێدم. الله كيف الله الله كان اخو شيء الله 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 انا براك انا ما بدي بخور انا بخور بخور احباب ما نوشكا خذي او لا كورا دوت ما خراب خاني دوت يكسوت شش بيش دنوسي خوشة ئەرێ وەڵی هەر دەرەی دەرەی نازانم چییە بەدەنگی ئەو برادەرەمان هەیە زۆر بەشتەکی دەچی دەنگت نازانم لە بیرم نەمایە. وەڵی دەزانین بە چ دەچی بەس لێی گەرە بەردەکی لەسەر ناوی. كريم كريم بريم بريم عبا بريم خۆریاتەکەی برێ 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 خۆریاتەکی بە عادی دادە باش. برێ دێ ئەغام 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 غەمە چار الله هیچ bulunmaz غەمە چار تەبیب یەراون وەرتار و بریەنان خەمە چار ئامان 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 نازانم چێوە بچم ئامان ئامان الله الله فەتە بالێ بوو کاکە باش بوو زۆر باش بوو لەوانە خۆشتر بوو. هادی حەیفم نەکرد. ها عەبۆ وەنا لەوانە خۆشتر بوو. کمیان مایە بگەنە مایە وەنیە بەس خۆی حەزم لێ خۆریاتەشکە بەدەنگ ئێستا نەزانی چیان لێ دەکەم ئەوە گرتی شەربی ئێستا بەسەری عەبۆی دەزانی چیان دەکەم ئەوە گرتی گرتیتی بزانە ئێستا دەبی وایان لێ بکەم میزێ بە خۆیاندا بکەن. میزێ ئا. کویان تو ڕاوەستا. کویان دەی بزانم ئەو میزێ کووە. کاک سەباح داستانێکمان لۆ برێ بەشکم دەجی ئەو مێزەمان لە بۆ سقوط دەکەی. باشە بەسەر چاوم. پاشی مردن نامەوێ بێ سەر قەبرێم پاشی مردن نامەوێ بێ سەر قەبرێم پاشی مردن نامەوێ بێ سەر قەبرێم. کە من هەژارم دەستت لە من بەردا و ڕۆی شێر بێ بەدکاران. بەسەوە بەسەوە چییە و هەرایە؟ ئاگا لێیە ئەوە دەیانەوێت دیسان بیکەمە قەسابخانە. ئەمان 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 خراپ و زەمان ئەمان ئەمان های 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 گشت عالەم دەزانێ عومری گەنجیم تەواو بوو. تەنها ئاهم بۆ مایەوە. عومری گەنجیم تەواو بوو تەنها ئاهم بۆ مایەوە. دەردم بە دکتۆر نیشان دا گوتم بکە چارە. گوتی ئەوە دەردت کاتی ڕۆیشت و تاخیر هاتی. وتم پێت وایە دختۆر دەمرم؟ گوتی عیلاجت نیە گرانە دەردت با بێ یارت چاوەڕێ بووم یارم نەهات زانیم بەو دەردە سەر دەنێمەوە. بەسە بابە بەسە بە چیەوە؟ کورە کاک سەباح وەستا بە قورعان ئەوانە هەموو چەکدارن دوایە دەمانکوژن. بەڵێ ئێمە هونەرمەندین ناترسین هەر بەس بە گۆرانی بەڕاستی دەیانکوژین. دوری دوری لامن دوری بۆچی نایای لێم بێ بوری. کاک کەریم کاک کەریم ئەوە نابی نا نازانم عەبە چی لێ هات گوتی دەڕۆم بپسیێنم هەر دیار نییە بێتەوە. وی زراوم چوو ئەوە لە کوێ بووی نەهاتیەوە؟ ئەوە لە غەمان وە دەکەم لە غەمان. بۆ لە غەمان چی بووە؟ بیپسی نەمایە. لەو پارکە گەورە و گرانە بیپسی نییە؟ هەیە بەس نەمایە. یەعنی خەڵک زۆر هاتووەتەوە. دەزانی ئەو شەوە گوڵە من هەنە نووستیمە. لۆ لەبەر من نەنووستی؟ نا وەڵاهی ئەو ددانەم زۆر دێشە ئاه بە هیلاک یەعنی خەمی منت نەبوو خەمی ددانەکەت نا نا یەعنی قیچەکە من فکرم لەلای تو بوو بەس ددانەکە زیاتر دێشە ئەرێ وەڵاهی مردم هەنی ئەو سەرم لە دیوارێ لە دیوار دەم گۆتم بەڵکو ددانەکە دەردەپەڕی دەرنەپەڕی چی بڕۆ دەربینە دەربینم ناوێرم ناوێرم چما دەوێرم گوڵە کویە تو وەڵا باش گوڵە مرتاحی ئێستا ئەگە پرسیارم بکەی باشە ئێ ئێ ئەوەندەم پێ دەکرێ ئەوە هاتیمە مارێ و هاتینە پارکی چیت کە بچینە کێندەرێ؟ هەولێر چ شوێنی هەیە بچی لە پارک زیاتر؟ نا وەڵاهی بەس زێیەک هەیە لە بەعشیقە ئەویش بەس زۆر دوورە. ئەی هاوسێکەی بەر پەنجەرە تکا لێکەم تخوا وەرە ئەی هاوسێکەی بەر پەنجەرە تکا لێکەم تخوا وەرە ئای وەڵڵاهی ئەوە گوڵەیە ئەوە لەگەڵ کێیە ئەوڕۆ؟ بە قورعان کەریمە سڕ و تڕیشم کەشف نەکە هەمووی بە گۆڕێ وەرکە حیا و ناموسم بچین لێ هەموو شێوە دەچینە نادی دەخۆینەوە بۆش بدە ئینکار دەکەم چێ ڕۆژێ. ئەوە چ دەڵێ عەبۆ؟ ئەوە مەوزوع ئا گۆتم چ ڕۆژەک حەفلەکەی بکەین؟ ئەتوو زۆرم شەوەشی ئەوڕۆ نازانم چیە؟ ئەمن وەکی ئەتووی دەبینم من شەوەش دەبم ئاگام لە خۆم نامینێ تەبیعەتم ئەوهەڵە. هەی های ئەوە چییە؟ دوێنێ لەگەر یەکی کە بوو ئەو ڕۆژ لەگەر یەکی ترە سندان لە مەجدا. هەزار جار سندانت لێدا لە هەموو جێیەک حازری دەڵێ قنچکی پیازی. گوڵە گوڵە ئیحترامی مەجلسی بگرە گوڵە ئەوە کەریمە کەریم برادەری منە کەریم نایناسی کەریم؟ خۆ. خۆزگا قەت برادەری وات نەبوایە. گوڵە ئیهانەم مەکە گوڵە ئەمە دوسێ ڕۆژە بووینە دەست جیران گوڵە ئیهانەم مەکە وا نابی دایەوە احترامی هەیە لەکنە من وەنیە احترامەکی زۆر زۆریشی هەیە دانیشە با سڕوتە دانیشە بادلی لە من نەشکی عەیبە. تە با دڵی بشکێ وە چیە لە هەموو جێیەک حازرە. عەبۆ دەزانی ئەوە زۆر ئیزعاجە. لۆ بابە ئیزعاجە دەزانی ئەوە برادەری منە لۆ ئیزعاجە دەی پێم برێ. ئەوجە برادەرتە چیە حکایەتی ئەوە زۆر دوور و درێژە. دەزانی چیە مەوزوعەکەی پنج مەکە لەبیریشم مەبەوە ئاتوو دوونێ لەگە کێ بووی ئەو زەلامە دەلێ هەر ڕۆژێ لەگە یەکە کێ. دوێنێ لەگەڵ کێ بووم تو لۆ ئەوەندە بە قەم قسەی هەموو کەس باوەڕ دەکەی دوێنێ لەگەڵ برام بووم ئەوڕۆش لەگەڵ توم توش دەستگرانی خۆمی. ها ئێ گوڵە حەیاتم دەزانی چیە ئەتوو نابێ ئەو زەلامە ئیزعاج کەی تێدەگەی دەزانی لۆ ئەوە ئیستابی دەوی تەقیە بە قوڕعان ئەوەی ناو زگیتی هەمووی بە زمان دەری دەینی تاقەتیشمان نیە پۆت و مۆتمان بشچێتن حەیامان بچی خۆ وەلەو هیچمان نیە بەس کابرا لەوانەیە لە تاوی جانی خۆی قسەکی بکا. ئەوجا لۆ لێی دەترسی؟ بە قوڕعان عەبۆ دەترسێ لە من دەترسێ سڕەکانی کەشف کەم باسی خواردنەوە و مەیخانەی بەدەست جیرانەکەی برێم بەس وەڵاهی کەشفت ناکەم لەبەرئەوەی برادەرێکی زۆر باشی. شەرمی کەشفت نەکەم. ئەرێ گوڵ ئەو بلبلەی. باشە باش. باشە باش جەناب ئەدی ئەوە کێیە؟ تەمەشا ئەو بەڵا لە هەموو شوێنێک بۆ من حازرە ئەوە دەستگیرانمە ئەوە تەمارەشمی کردووە ئەدی کوا ئەڵقەی تو؟ وەڵاهی ڕاستەکەی لە دلم نایە تێیخم بەڕاستی لە ناو سەیارەم دانایە تۆز و مۆزی دەکەوتە سەری هیچ دەبی. بزانم تو جوانم ئەوە دەستگیرانی تووە خۆ دەستی خۆم بۆ نەکردیە. ئەوجا ئەوە زانی دە بڕۆ ئیتر چیت دەوێ؟ هاوکە زانیت کەریم ئەوە تێگەیشتی کەریم ئێ خۆ پێت نالێم دانیشە کەریم جێیتی چ دەکەی لەگەمە دادەنیشی؟ نا وەڵا هەموو جارێک گۆشە دانیشە ئەو جاری دانانیشم. ئەو جارە دەی بلێم هەستە کەریم. ئەرێ وەڵا. کەریم کورە کەریم کورە پیاوی چا بە زڕ و تڕم کەشف مەکە وەزعەکەم لێ تێک مەدە. مەترسیە وەڵاهی خۆشم دەوێی عەبۆ بەو خودایەی دەڕۆم لەبەر خاتری برادەرێکی زۆر باشی ئەوە دەڕۆم لێتان تێک نادەم قەیناکە. قوربانت دەبم واللە کەریم نیە بۆچی ئیشاڵە سەر خێرا ژنت هینا ڕادەوەستم لە بۆت ڕادەوەستم. بی پیرۆزت بی. سپاس دەکەم برا گەورەی. پارەم نیە بەس بە شایی بال پەڕچە ڕادەوەستم. ئێ گوڵە. ئۆ چت لەگەڵ دەگوت لەگەڵ ئەو کابرا ئیزعاجە. گوڵە بە قورعان ئیزعاج نیە خینی زۆر زۆر شیرنە کابرا لە خین شیرینە یان ئەوە فەقیرەی عالەم پێی دەلێ ئیزعاجە. ئێ گوڵە با بێینەوە سەر مەوزوعی خۆمان ئاجە کەی نیە حەفلەکەی بکەن تەپ و تۆزەکە. بەهارێ ئیشەڵا. بەهارێ باشتریش هەتا مەشروعەکەشم دەردێ برادەرشی گۆتی سێ چار وەرەقەت دەدەمێ با قەرت. یەعنی من چاوەڕێی مەشروعەکە بکەم؟ وەڵاهی وەعدیان دامێ عەلا پێنجەم کەس ئەمن دەربێ. دە وەڵا بۆ دوو هەز بۆ 3000ش دەرناچێ کاکەم وابێ. نا نا ئیشاڵڵە دەردێ کەریمیش لە پشتمە. ئیف کەریم؟ ئەدی کو؟ وەڵا باشە پیاوی باشت لە پشتە. کەریم لە پشتم بێ دەچمە ناو شەڕێ منەتی کەسیش نازانم. ئەوە دوو سەیارە ئەوە سێ سەیارە سەیارەکەی دیش. گوڵە گوڵە هەندە ئاوم لۆ بینە ئاو. ئەوە هاتم بابە ئەوە لۆ دێنم. هەندە ئاوم لۆ بینە. ئەو سەیارەکەی دوینێ فرۆشتم ئەو پارەکەی ئەوەندە مایە ئەوەندە وەرەقە دە بە 15 25 70 92 وەرەقە ئەو سەیارەکەی دی نە جارێ بە ئەوە لێی گەڕێم ئەمەیان زۆرم فرۆشتە با حسابم لێ تێک نەچی. سبەینێ دەچمە کردنەوە موحاسیبەکەی خۆم بزانم چی کردیە چی نەکردیە لە مەعرەزەی فایدەی نیە. سارد بوو. ماڵ خراپ بەو بۆنەی بچمە ژوورێ حەیام دەچی. ئەوە یەک ئەویتکە ئات. با گوڵە ڕێم لازی بی وەلا. مارێ ئەرێ بارێ. ئێ دەوەرە عەبۆ دەوەرە یاخۆ بەخێر بێ. عەبۆ ئەوە ئەتووی؟ ئەرێ وەڵا منم. دەبینم سەرە دیقانێم لەگە دەکەی. دەوەرە دەوەرە ڕاست وەرە ژوەرە ڕەحمە لە بابت. مامە کوی؟ ئەلا بەخێر بێی زۆری باشی یاخۆ بەخێر بێی ئاوەدانت کردەوە. ئەڵڵا ئەو بۆنە خۆشەی لێی دێ. ئەوە هەدیەکە هینایتم لە بۆ گوڵەی. ئەوە چیە؟ ئەوە هەدیەیە بۆنە. بۆنە؟ ها لە بۆ گوڵەی؟ ئەوە زۆر باشە ئێستا ئەوەت پیاوانەیە ئەوە تەواو. ئەوەشم هینایە. ئەوە چیە؟ ئەوەش بۆنە. ئەوەش بۆنە؟ دیارە ئەوە نەوعەکی دی ئەتۆ ئەو بۆنانە لە خۆت دەدەی لۆیە وا بۆنت خۆشە. ئەوە لە بۆ گوڵەیە ئەو بچکەیەش لە بۆ تۆ. ئەوە لە بۆ منە؟ دە باشە دەی عەوزە ئەوە لە ڕدێرم دەدەم. یاخۆ بەخێر بێی. خۆش بێ. ئێ عەبۆ پێم برێ بزانم کووی وەزعت کووە؟ وەڵاهی مامە بەتەمای خوایە من زۆر زۆر باشم الحمدللە هەر وەها دەبی بەخۆت دەزانی پیاو ژنێ بینی یا خانیەکی بکا قەردار دەبی ئەگە هەتا ئێرەش نەکەوتە قەردی هەتا چۆکان هەر دەکەوتە قەردی وە یان نا. خوا گەورەیە کوڕی خۆم خوا گەورەیە ئەو جۆرە ئیشانە مادام ئیشی خێرەیە خودا لە بۆت ڕێکی دەخا لە بۆ هەموومان ڕێک دەکەوی. ئا ئا ئیشاڵا ڕێک دەکەوی ئەرێ دەرێم مامە گوڵە دیار نیە گوڵە. گوڵە ئەوە لە مارێیە گوڵە نەمگۆ هەندە ئاو بینە. ئەوە نەیزانی ئەمن هاتیمە نەخۆ زوو بەهار دەهات. با با ئاگای لێیە کو ئاگای لێ نیە ئەوە ئەمن پێم گۆ هەندە ئاو بینە ئەوە دەمەکە هێشتا نەهاتیە. ئەوە هات ئەوە هینە. با وەڵە هینام ئەوە بەخێر بێی. بینە. خۆشی سپاس دەکەم مەمنونم سپاس دەکەم زۆر زۆر مەمنونم زۆر زۆر مەمنونم. مامە ئەوە نیوەی من نیوەی تو ئەمە لەمەو پاش تازە بووینە خزم وەیانە دەبی لە هەموو شتێکی نیوە بە نیوە بی. قەیناکە کوڕی خۆم دیارە ئاو قاتیە. شفایە ئیشاڵا شفایە مامە ئیشاڵا. ئەر شفایە شفا. بەرێ. ئەرێ عەبۆ ئەو کەریمە ئیزعاجەی دوێنێ دیتمان بەڕاستی برادەرتە؟ نا نا ئا خۆ قابیلە سوعبەتت لەگە دەکەم لێی گەڕێم بەخۆم قسەی لەگەر دەکەم زۆر عەنتیکەی چەند لە دووی مەوزوعان دەڕۆی وەنیە مامە؟ باشە عەبۆ ئەوە کەسی هەیە؟ ئادی کوو خۆ لە کونە دیواران دەرنەهاتیە قابیلە کەسی نەبی واز لەو مەوزوعەی بینە سەلامەت بی با بگەڕێینەوە مەوزوعی خۆمان وەنیە مامە؟ ئادی. کوڕم عەبۆ قسەی گوڵەی ڕاستە دوونێ ڕەزیل و سەفیرم کرد وەهام لێ کرد هەر قسەی پێ نەکرا. وەڵا دەستت خۆش بێ بابە. ئاخر لۆ لۆ مامە لۆ لۆ ڕەزیلی دەکەی لۆ سەبەب غەدرت کردی ڕەزیلت کردیە بزانی چ دەبا ڕەزیل و سەفیلیشت بکردبا عەجیب. وا مەڵێ عەبۆ، قسەی باوکم ڕاستە. ئێستا پیرەکانمان خەڵەفاون. دەیانەوێ خۆیان بکەن بە کوڕێکی 14 ساڵ، حەز لە کچێکی 14 ساڵ بکەن. کەریم. ئێ ئەوجە چیە گوڵە ئەوجە چیە یانی چ بووە بە حەڵالی نە حەرامە نە گوناحە یانی قابیلە چیە زۆر عەنتیکەی مامە ئەوە مەوزوعی ئەوەندە درێژ دەکا بەشەری توڕە دەکا پیاویش دەبی بڕەک توند بی وەیان نە مامە. نا وا نیە عەبۆ ئەگەر لێش دەگەڕێن با لە ئاوکوفی خۆیان بگەڕێن. ئاوقوف مەقسەدم ئاوکوف مەعنای چیە گوڵە؟ دەزانی یەعنی چی؟ یەعنی لە کەسێک بگەڕێ لە عومری خۆیدا بێ. هاکە واز لەم مەوزوعەی بینە گولە لە لە ڕای ئەو خوایەی ئەو پەرەی وەرگێڕە وەنیە مامە مامە دەرێ تو خەوت دێ. وەڵا کوڕم پشکە خەوەکم کردە من لەو بەینەی. وەڵاهی چاکت کرد قوربان بی گوێت لەو قسانە نەبوو بەلاش حەرەجە خۆمان ماندی دەکرد ئەمن دەرێم مامە کەی نەبی گۆزینەوە. ئێ کوڕم جارێ ئەتوو خۆت ڕێک هێخستیە جارێ ئەتوو جێ و ڕێت دیار نیە چما ئەتوو خانیت گرتیە دەی گۆتی هۆ کێ دەرێ باشە بە من نارێی. وەڵاهی مامە ئەوە بەخۆت دەزانی خانیم بەدەست نەکەتیە ساحێب خانیش تەنگاوی کردیمە ئێ چ جێش نیە بچم بەس ئەمن ئیقتڕاحەکم هەیە ئیقتڕاح وەنیە دەرێم یەعنی ئەو دوو غورفەیەی سەرێ حەچۆل و عولەلۆ لادێمن چ دەرێی. وەڵا تو بڕۆ چایەکەی بینە حەقت نەبی. باشە بابە. کوڕی خۆم مشکیلە نیە مادام بێ جێ و ڕێ جێ و ڕێ نیە ئەوە دوو غورفەکەی سەرێ دەدەمە تو بەکرێ نادەم. خودا عالیمە بەکرێ بدەم یەک و نیوی لۆ من هەر دەکا مشکیلە نیە ئەتوو وەرە لۆ خۆت مۆقەل لە ناو هەتا جێ و ڕێیەکی دەبینیەوە. ڕێیەکی سەری گرت. مامە مەوزوعی ئەو گواستنەوە و حەفلە و هەراوهوریاش ئەوە ئەو برادەرە وەعدی دابوومێ عەلاسە دوو سێ وەرەقەم بداتێ بەقەد ئەویش سێ چار ڕۆژ پێش ئێستا بزانە ئەو مقەدەرەی بزانە ئەو زڕوفەی ڕاست هەستایە سەیارەی نازانم کو پێشەش تەقلەی خوارێ ڕاست کەتە ناو کەندەکی دەرێ مەیتەکەشی نەدیترایتەوە. ئی مەیتەکەی نەدیترایتەوە من بە کێ بلێم قەردەکەم بدە؟ ئێ ئەوجە مەسەلە چیە؟ وەڵڵاهی ئەوجە ئەو گۆتم دەبی ئەگەر سێ وەرەقەکەشم بە قەرد بدەیە دوایە لەو دیوی دەدەمەوە. مشکیلە نیە کوڕم. گواستنەوەکەش گۆتم ڕەک تاخیر کەم. ئەو سێ وەرەقەشت لۆ سەرف دەکەم مشکیلە نیە. ماڵت ئاوا بی. ئەو گواستنەوەکەشم گۆتم ڕەک تاخیر کەم بە خۆت دەزانی بابم مردیە وەیان نا؟ کوڕم مشکیلە نیە ئەمەیان قەزیەتو دەزانم لەبەر ئەوەی ئەتو کوڕەکی باشی ئەویش عایدی خۆم. مەمنونم. ئەویش عایدی خۆم. مەمنونم مامە مەمنونم مەمنونم. ئەوجە کەینە دەست پێ دەکەی لۆ گۆستنەوەکەی؟ مامە وەڵایی حەز دەکەی ئەمن گەلێ عەجەلەمە حەز دەکەی لەو دوو سێ ڕۆژەی لێی گۆزمەوە ئیعتیادیە. دەزانی چیە کوڕم مشکلە نیە هەرچت دەوێ ئەمن دەتدەمێ هەرچ دەرێ ئەمن لە بۆ دەکەم بەس مهیم ئەوەیە هەتا ئێرە نەبی هەتا ئێرە قەیدی نیە. نا نا ئیشاڵڵا هەناهێلم بگاتە ناو قەدی قالۆچەش هەناهێلم حەقت نەبێت و مامە. بە خۆت نازانی عەبۆ هەر ئەوەندەیە قەرارە چی بکەم. دەزانم دەزانم چایەکەت بخۆ عەجەلەی مەکەرە سەرە خۆ. گۆتم ئەمن بچم ئەشیا و مەشیای تەرتیب کەم ساڵۆنە ماڵۆنە وەیان نا. دەزانم دەزانم دە چایەکەت بخۆ جارێ عەجەلەی مەکە هەر لەو هەفتەی دابێ هەموو لە بۆ تەرتیب دەکەم. مامە زۆر عەجەلەمە دەمەوێ بە زووترین کات گوڵە بێ مالەکەم ئاوەدان کاتەوە. دەبڕۆ کوڕم دەی. یاڵڵا. دەستمە دەستمە سەرچاو. گوڵە خۆت حازر کە باشە. بەخێر سەرچاو. کاکە ماندی نەبی برا. سەرچاو بەخێر. ماندی نەبی. باشی. سەرچاو. زەحمەت نەبی گوجیلە پەمتان هەیە؟ برا بەس گوجیل پەم هەیە گوجیلە پەم نییە چاوە. وەرە بابە گوجیلە پەمە ئەتۆ می پێ دەکەی گوجیلە پەم هەیە تولە پەم هەیە بۆربەرین بەگلایت هەیە. سلام علیکم. علیکم السلام. السلام علیکم. باشە بەخێر باشی کاکە. ئەرێ وەستا جان ئیشێکمان هەبوو فەرموو زەحمەت نەبی گوجیلە پەمت هەیە؟ گوجیلە پەم یان گوجیل پەم؟ نا گوجیلە پەمە گوجیلە پەم. گوجیلە گوجیلە با گوجیلە گوجیلە پەمە. نەخێر گوجیل پەمە نەک گوجیلە پەم. ئێ باشە دەی عەلا کولی دەی. بابە با قسەی توو ئەوە دەسورە لە دوکانی عەلی باشوکەی. عەلی باشوکە؟ عەلی باشوکە. عەلی باشوکە. باشە کێ دەرێک لەوی هەیە؟ ئەتۆ دەچی بزانی بەلکو لە کنە و باشکەی هەیە؟ خۆ هەیە لەوی؟ لێ لێ هەیە. یالا وەسەلام سەرچاوە. یالا وەسەلام. بەس بە خۆی هەر گوجیلە پەمە یانی. یا لێ کورە سەد پەمە گوجیلە پەمە نازانی هەرچیان. سلام علیکم. ئەرێ کاکە زەحمەت نەبی ئەتۆ عەلی باش بکەی کاک عەلی کوی باشی خۆش بێ ئەرێ زەحمەت نەبی گوجیلە پەمتان هەیە؟ ئەرێ چیانە بابم؟ کورە بابە ئەتو لەوان باشتر دەزانی تەبعەن ئەو مەسڵەحەتی خۆتان ئەوانە دەزانن گوزیلەیان گوزیل کەپەم گوزیل کەپەم گوزیل کەپەمتان هەیە؟ ناوەڵا هیچمان بەس ڕۆکن هەمزە کۆچی لێرە دەسوڕێ ئۆڵێ کێ؟ هەمزە گۆرک هەمزە گۆرک؟ یەک دەرێ مریشک یەک دەرێ عەلەشیک یەک دەرێ ئەرێ ئەتو بە من بڵێ مامە ئێرە سناعەیە یان مەیدانی مریشکانە یان حەدیقەی حەیوانات؟ وەڵا بابە بوویتە حەدیقەی حەیوانات ئەوە نازانم زیاتر یەک قەتێ یەک یەک مریشکە یەک بەرانە بچنە کنە و گۆلکەی بزانین کو دەبی سەرچاو. برای بلبلی کوی ئەحوالت وەزعت کوە؟ کوی ئەحوالت ئەو بەڕاست دەرێ برای بلبلیە برایەتی براشی نەبی ئامۆزایەتی خزمایەتی هەر هەیە یا ڕەبی خێردارە ئینشاڵڵا ئەرێ بەم بڵێ دوکانی هەمزە گۆرچی لە کێ درێ؟ پێنجەم فەرع پێنجەم دوکان ئیویە خۆ مایە سەریان نەبڕێەوە چی گۆرچی نە باشە زۆر مەمنون زۆر زۆر سەلام لە بلبلی بکە دوورە لێرە زۆر دوورە هەر یەکەم فەرع پێنجەم پێنجەم دوکان پێنجەم دوکان پێنجەم دوکان سەرچاوم زۆر مەمنون وەرە سەلام لە بلبلی بکە شەرمەزارم نەکەی برا گەورەی. بەسە تاکەی بەسە تاکەی خودایە. یاڕەبی تۆبەی نەسوح دەکەم لێم قبوڵ بکەی. وەڵڵا نە چیتر تەعەدا لە خەڵک دەکەم، نە شەڕ و ئاژاوەش دەنێمەوە، نە ئەو شتە پیسەش دەخۆمەوە. تۆبە خودایە بەسە. تۆبە یاڕەبی لێم قبوڵ بکەی. کورە کەریم. ئەهلان عەبو چۆنی ئەحواڵت؟ کورە خۆش بی کەریم ئەتو کوی کەریم؟ کورە وەڵا من خەراپیش بم بۆچی ئەتوی دەبینم چاک دەبمەوە. سوپاست دەکەم عەبۆ گیان. هیچ عەیبم نییە. سوپاست دەکەم کاکە عەبۆ. ئێ کەریم کێوە دەچی وا؟ وەڵا عەبۆ دەچمە لای مەعڕەزان. لای مەعڕەزان؟ ئەرێ وەڵا. دە واز لە مەعڕەزی بینە ما خەرا دە وەرە کلاس کەین بچینە نادی. نادی چی عەبۆ ئەوە زەمان زلۆخ ئەوە نەما. زلۆخ ئەوە ڕۆژ لە کێ لای هاتیە بابەکەم ئەتو نادی تەرک کردیە بەس بە بمرێ. بەڕاستی مە و سوعبەتانیشم لەگەر ناکەم. نا نا سوعبەتە ئەمن دەزانم سوعبەتە. تۆبەم کردیە و خەلاس و براوە هیوادارم ئەتوش تۆبەی بکەی. یانی سوعبەتان ناکەی؟ نا وەڵا. لۆ چ بووە کەریم؟ دەزانی چ بووە عەبۆ؟ بەڕاستی پێت برێم تۆبەم کردیە تۆبەی نەسوح گەڕایمەوە و خەلاس. خوا هیدایەتی توش بدا. لە سەفەرێ گەڕایەوە یان لە ناو مانگی؟ لە هیچیان نەگەڕایمەوە تۆبەم کردیە و خەلاس چدی بە پارەی خۆم خۆم کەر ناکەم خۆشم ناکەمە قەشمەر جاریە عالەمێ ئەو شتە پیسەش ناخۆمەوە و خەلاس. کورە کەری کورە تو کو لە درو دێ و قسەی بکەی هێمارت کاور نەبێرێ وەڵا. مارت کاور نەبێرێ وەڵا. کورە کاکی خۆم کورە ئەو شتە پیسەی کە تازە باست کرد ئەوە لۆ زاخاوی مێشک حەیاتە یەکە و دەقات مێشکت فەرق دەکا دایە کاکە وە چێوەی دەخۆیەوە. نەشعەکی وەردەگری هەتا سبەینێ لەسەر پشت دەکەوی هەزار دەرزیشت لێدەن بە ئاگا نایەی کاکە سیحەتت فەرق دەکا سیحەت دەبێ ڕیازی بەوەی. وەڵایی وا نیە عەبۆ با پێت برێم ئەمن زرەر لە پارەی خۆم نادەم نە ڤیتامینە جێلەیە نە حەرارە نە شتەکی خۆشە وەڵای ئەو پارەی بەوەی دەدەم بچم دوو کیلۆ گۆشتی لۆ منداڵەکان پێ بکڕم زۆر زۆر باشترە تێگەیشتی گیانە؟ نا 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 کەریم قەت قەت باوەر بەو قسەی ناکەم خەرک کو دەلێ لە عەسکەری هەتا ئاخیر سەمونی لە گەریمە هاتوو دەتگۆ هەتا ئاخیر شیشەی لە گەریمە چ عەجەب گۆڕای. کاکە عەبۆ کوڕە خۆ دەرمان نییە بابە بە گوێرەی هەموو کتابە ئاسمانیەکان حەڕامە و حەڕامە خواحافیز. تازە بە تازە حسابی حەرامی دەکا ئەدی لۆ تا ئێستا دەرمان بوو. زانی ئەوڕۆ سێ ڕۆژە بە قورعان ئەو ئەو عەبۆیە دیار نیە نازانم لە کوێ دەرێوە. بابا خۆت خۆت بەم شادایە عەبۆ ئای هەوار. بە قورعان ئەوە ناوی گورگم ئینا گورگ هات. کورە فەتا. کورە ئەوە لە شێر فەتا کوری. خۆشی عەبۆ بەخێر بێی. دانیشە دانیشە. وەزعت کوا؟ خۆ بەخێر بێی. کورە چیۆ فەتا. کورە چیە فەتا ئەی سەرت بخوا. چیە؟ پۆشتە و پەرداخ بوو چیە فەتا؟ نازانی؟ نا وەڵا دەچێم پۆت و مۆتەکەت شکاندبی فەتا حەیای منیش ببەی لەگە خۆت. نا نا ئەدی؟ تەرفیعم کردیا. تەرفیعت کردیا؟ ئەدی؟ دەچێم بوویە ڕەزیل عورەفا مەخسەدم ڕەئیس عورەفا. نا نا. بوویمە هونەرمەند. هونەرمەند؟ ئەرێ وەڵا هونەرمەند. کورە بە قورعان نییە فەتە گەیشتیە. وەڵا. کورە نییە پاروت کەتە ناو مەنزەلە ڕوونەکی کورە مەنزەلی چ ئەوەندە ئەوەندە گەورەی مەنزەلی دانووی. باش بێ بەخوای. کورە کاکە دەزانی هونەرمەند چەند بە قەدر و قیمەتە وەڵڵا و بیللا و تیللا هونەرمەند ئەوەندە بە قەدر و قیمەتە خاسەتەن نییە لە دەولەتی ئەوروپای هونەرمەند ئەوەندە گەورەیە لە ڕەئیس جمهوریای زۆر گەورەترە ماڵ خەراب. عەبۆ چاک دەزانم ئەدی باشە دەبی عەبۆ هونەرمەند لێرەش وابی؟ وەڵاهی فەتە دەزانی چیە ئەمن ڕاستیەکەت پێ دەرێم پێشان وەها نەبوو وەزعیان زۆر خەراب بوو بەس بەو دوایەی وەزع گۆڕا باشتر بوو وەها وەزعیان باش بوو ئێستا لە باشیان تۆپیش نایان بڕی تۆ. کورە ئەروزەرزیش نایان بری دەزانی چیە شتەشکەش هەیە دەرێن ئەوانەی لە ئەوروپای دێنەوە ڕێز لەوانیش دەرێن مانەوەدا. کورە ئەرێ واللە کاکە کورە کاکی خۆم هەتا بە هونەرمەندی خۆمان ڕادەگا ڕێز لە هونەرمەندی ئەوروپاش دەگرن کە دێنە ئێرە چاوەکەم ئەتو ئاگات لێ نیە؟ بەلی. وای فەتا وای فەتا ئەمنیش ببامە هونەرمەند. عەبۆ دەبی ئەو ڕێزلانە شملی من بکاتن. کورە ئا ئا لۆ شمولت ناکا فەتا قابیلە ئەتو هونەرمەند نی؟ کورە کاکی خۆم تەواو هونەرمەندی بەس فەتا ئاگات لێ بی هونەرمەندی ئێرە لە ناوخۆ یەک نینە ها ئەرێ وەڵڵای هەمووی بووتە خزم خزمانێ کەس بە کەس نییە کەس ئیعتراف بە کەس ناکا هونەرمەندەکان. تێدەگەی کاکی خۆم هەموو ویان لێ هاتیە بوویتە بووینە قەومی خۆخۆرە بەس باش دەبی ئیشاڵڵە فەتە ئەتوو محاوەلە بکە موسەقەف بی موسەقەف هەتا لەگە هەموو لایەکی باش بی. عەبۆ ژیان خۆ موسەقەفی بە جل و بەرگ نییە برام. کورە خۆ من نەمگۆتی ئەتوو بە جلک و بەرگی موسەقەف بە ئەمن گۆتم بە فکر موسەقەف بە. فەتە دەزانی بەو جلکەی بە کێ دەچی؟ بە کێ؟ فکرەکی بکەوە. بە کێ وەڵاهی؟ کورە وەڵاهی نییە. لە تۆ بلێ دەی. عەینەن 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 بە هونەرمەندی پایە بەرز گەورە تاهیر تۆفیق بە ڕەحمەت بی. خوای لێ خۆش بیتن. کو هەستانەکت لۆ برێم هەستانە ژیری. فەتە فەتە ئیشم هەیە فەتە فەتە ئیشم هەیە تاقەتم نییە و عالەم هێڕەکەیەوە. ڕۆژشکە دەبینمەوە. ان شاء الله. سەر سەرم سەر چاوان سەر ڕوحم سەر چاو. بەلێ عەو بینم ها شتی باش تەقدیم کەی ها. حەیف نەکرد. شتی باش هەتا عالەم ئیسفادەی لێ بکەن. حەیف نەکرد بزانە بزانە کو دەچیری چێنم لە بۆت. ان شاء الله. خوا لەگەر سەر چاوم. خوای دیارە گەورە بوویمە ها. ئەوە کۆڕێت خەرەت کردیە کاک کەریم. بەسە کاکە فەتاح هەتا کەنجین ئیتر دەگەڕێمەوە باوەشی حەق و برادەری باش. ئافەرین کاک کەریم ئێستا بوویە نەوعە پیاوەشکە ئەشەدو مابینە لە ناو عالەمێ بە قەدرە تر و پیاوتریش دەبی. باشە کاک کەریم ئێستا ئەوە نەما ئەوەش نەما ئەوەش نەما. خەڵاس نەما خەلاس. مادەم وەی لێ هات کاک کەریم بەو بۆنەی ئەو شتانەت تەرک کردیە ئەوڕۆ دەعوەتی منی لە مەتعەمە گەورەکان. سپاست دەکەم مەمنون. دە هەستە با بڕۆین هەستە. یاڵڵا با بڕۆین. یا اللە. اللە. بە قورعان کەریم و فەتە بۆتەچیان شکاندیە بە منیشیان نەگۆتیە با بچم بزانم ئەگەر دەعوەتن هەر خۆم بە زۆری دەعوەت دەکەم ئەگەر خەرچیان دەعوەت کردیە هەر خۆم بە زۆری دەعوەت دەکەم شتی وا لە من غار نەدا. عەبۆ. ئەرێ وەڵا. عەبۆ هەموو ڕۆژ لە دوو دەکەم عەبۆ لە چی دەیەوە؟ کەریم ئەوە چیە کەریم؟ قەتع. بینە بابا بینە دانە بینە وەزع خۆش بوو. ئەوە خێرا عەبۆ. لە چێ پەیا بوو؟ ئەمۆ شتی بەبێ من دەکەن ئەنسانی قەتم لێ دەکەن. عەبۆ ها. بەسەری خۆم بەسەری خۆم ئەوە دوو ڕۆژە لە دوو دەکەم. ئێ. کە وەستا کەریم هەموو شتی تەریک کردیە گوتم دەعوەتی بکەم. هەم کە من ئەوەی نازانم کەریم هەم ئەوەی نازانم فەرح ها منیش خۆم خۆم دەعوەت کرد بینە بای من بینە بینە ئەوە هەموو لۆ منیە یەڵا دەی بەس ئەوە بینە دەی مشکلە نییە ئەوەش دانێ مەمنونی مەمنونی والله خواردنەکە چییە چ دەخۆی وەستا کەریم؟ شەکەر ئەرێ بۆ هەرچ هەیە دەخۆم هەر چیم بۆ ئەوە بە من داهات ئەوە بە من داهات ئەرێ والله بە من داهات بە دزی من عەمەلی دەکەم کەری مۆی لێ هات دەزانی چاوتان تێدایە ئەوە لەناو خۆت و چی بووە هەستە خوارێ ئەوە تعاون وەی لێ خەتەری بە دزی عەمەلیشی بکەن فەقاریە بوو بەسەری خۆم دوو ڕۆژ دەگەڕێ بەسەری خۆم ئەمە لە تۆ بمرم والله ئەرێ بەخوای بمرم ئەوزا تۆ چ منەتت پێیە من بمرم نەمرم کورە ئەمن لە تۆ بمرم ئەمن لە خۆم دەمرم. تۆ لە من بمری ئەمن لە تو دەمرم ئەی لێڵە کاکە گاز کە خواردنەکەی وەرە کاکە وەرە خۆش بی چاوی وەستا بووی باشە عەواڵی سپاس. چمان هەیە وەستا؟ قۆزی برنج و ریشی بریشی برشان ریشی مەحشی عەلەشی ئەدی مشەکەر مشەکەر عام مشەکەر عام ئەیە دوو مشەکەر عام ئەمنیش مشەکەر عمومی بی بەس دەنگی ئەو تەرزینەش بڕە زیاتر ئەرێ سەر پێ چمان هەیە دیتمان دیتمان بەسەری من والله شوف ما يصير فيها شيء خليها مشكلين كاكا مشكل عام مشكل عام بە قوربان دەم لۆ من مشەکەر عامم چ بدە وەنیا عمومیە عامەتیە مشكل عمومي لا مشكل عام عام عمومي اسمها الخام کاکە عمومي تحسينيه لەو مشەکەر عمومیە چی بینە دەنگی ئەو تەزینەش بڕە زیاد کە بە قوربان دەم باشە شتەکم بە خراپ دانێ. ئەو شتە چییە؟ یەکەم شت چاکە لەگەڵ فەقیر و هەژارە. دووەم یارمەتی میللەتی خۆمان بدەین. سێم غەدر و غدور و زاڵمان لەناو بەین. كريم او بتقول لك لۆ پێی ناگرێ ئەشهەدو ما بالله وەیە لۆ ئەجوا بە تو دەکرێ کەریم وەرە کاکە پێی دەکرێ دەکرێ لۆ پێی ناکرێ زانی لۆ پێی دەکرێ لەبەرەوەی حکوومەت حکوومەتی خۆمانە ئەوە چەند ساڵە دێمە خەون بەو ڕۆژە بۆ ئالای نابینی بۆیان نا بەس ئا خودا ئا خودا هەندە گەندە و مەندەی کەتە ناوێ کاکە بەس قیادە و میادە پێ نازانی بە قورعان پێ نازانی ئەشهەد ما بالله پێ نازانی ڕاستە قیادە بابی ملەتە ئەدی قیادە بابی ملەتە ڕاستە کورە کاکە وەیە وە ئەشهەد ما بالله ڕاستە ڕاستە بەس مع الأسف ئێ مع الأسف ئێستا چشتی زۆر عەنتیکە و سەیر و سەمەرە پەیا بووە وچکو فەتا کەریم کورە خزم خزمانەیە کورە جیران جیرانەیە کورە چشتی عەنتیکە پەیا بووە ئەدی عەبۆ وەستا کرد کاکە بەردەشی لەسەر دانێ کورە دوو سەچی مۆتەر زمان ئەو نانەکەشە بینە بام بینە نانەکە بینە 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 برا بینە با ئەو نانەی بخۆین. والله ممنون کاکە دەست خۆش. ئای دەستان. وەرە بابە وەرە. خۆ چی لێ دەنگە بکای خدا. مەمنونم دەستان خۆش بێت. وەڵڵاهی سوپاسی نازدارتان هەیە خوا هەمناوی مەتعەمی هەموو شتان. عافیەتتان بێت. هەولێری بەناوبانگ ئا. خێر بێت سەرچاو خزمەتیان لێ ئێ وەڵڵا زۆر زۆر چاو. کاکە من ئەوەندە دانەش دەبم لەو خۆم گەردنمان ئازا کەن. عیبە بابا عیبە من عیبە بام لۆ دینم بەخزان لۆ دینم کاچی من. کاکە لە خۆم دەبم و ماڵێ مشکلە نییە. عیبە بابا من وەدا. دوای لە خۆم دەبم. بسیار ڕێک وەرە. ئەشهەدو ما بیلا بەتام بوو فەتح ماڵی بەلاش نازانم لۆ ئەها بەتامە بەتام کەریم. عافیەتت بی. خۆش بە حەیاتم. کاکە ئەم دیش لۆ خۆم ئەوەندە دارێ دەبەمەوە ئەوە لە ماڵێ دەبینی شەوێ وەرە ددانم شەش تێدە ئەوە دەبی لۆ خۆم دەری دەینم جووزەکە عەسبەکە وەیان نا ئەدی ئەوەندەی لۆ خۆم دەبەمەوە. ئەرێ کاکە ئەمگۆ تێر نەبوو؟ ها؟ فەرموو کاکە فەرموو. وەڵا ئەگەر تێر بوو لۆم بەجێ بێنن با ئەمە خەلاس دەکەم. کاکە ئەمە خەلاس مەکە ئەم گەرێم زەردم. خۆ تێرە؟ ئەمە خۆ تێر بووینە. تێر بووینە. نەخوای بە زیاد بوو. مهم ئەم هێز نەمای بوو. ئەوانە هێشمان ئەم هێزانە. ئەگەر دەستم یەک یەک تاقیان دەکەم وەرشۆ خۆی. پارەمان لایە کاکە پارەمان لایە. بەس شۆ بۆ بەجێ دەرم ئەم بەش ناکەم سوال ساڵ. عەبۆ نەهات. عەبۆ عەبۆ هاتە زایز دەکات هەبوو سەر مێزەکان برێچ دەکاتن هەمووی ساغ دەکاتەوە لەیوە هەبی هەبوو پارە ئەمە دایتمان بەرماوەکان دەخوا بەرماوەی دەخوا هەمووی هەموو ئەرێ بەخوای دە بڕۆ دە بڕۆ بەجێ بێ. درەنگە بڕۆ بڕۆ. برە بە قورعان بەجێ برە بابە ئەوە بکێ وەرە سنەنگۆ.